منداڵ کە دەبەینە خوێندنگە و قوتابخانەکان کە لە سەرەتای تەمەنی 6 ساڵیە، دەبێ ڕایان بێنین لە ماڵەوە چۆن دەروونیان ئارام بێ، چۆن خوێندنگە و خوێندنیان لەلا خۆشەویست بێ و چۆن ڕایان بێنین کە ئەو پێنووسەی بە دەستیان دەگرن پێشەوەی کە بچنە خوێندنگە و خوێندنەوە، پرۆسەی خوێندنەوە، بتوانن تەنانەت پیتەکان، ژمارەکان یاخود زۆر بابەتی تر بناسن و فێر ببوون و لەگەڵ ئەوەشا بتوانن بینووسنەوە. ئێمە بێگومان هەموومان لە دەوروپشتمان منداڵ هەیە، لە ژینگەی کۆمەڵایەتی ئێمە منداڵ زۆرە و چۆن ڕایان بێنین و لە قوتابخانە و خوێندنگاکاندا چۆن ڕەفتاری مامۆستاکان بە شێوەیەک دەبێ کە منداڵەکە هەمیشە حەز بەوە دەکات نەگەڕێتەوە ماڵ. بێگومان لە خوێندنگاکانی ئێمە تا کاتژمێر 12 دەوام هەیە، بەڵام چی بکەین ئەو دوانزەیە کە 4 سەعات نەبێ، بۆ ئەوان 8 سەعات بێ؟ هەم لە ڕووە دەروونێکەوە چۆن بە شێوەیەک ئارامیان ئەکەینەوە؟ کۆمەڵێ گفتوگۆ، کۆمەڵێ پرسیار لەگەڵ میوانەکەم دەکەین و زیاتر لەسەر دەروونی منداڵ قسە دەکەین کە چۆن ڕای بهێنین، کە چۆن قسەی لەگەڵا بکەین کە ئامادە بێ بۆ خوێندنگە. ڕاستە. وەنیە؟ بە دڵنیایەوە، بە تایبەت کە نزیک بووینەوە کاک ئاوارە لە دەستپێکی ساڵی نوێ، بزانین مامۆستایان ڕۆڵیان چیە بووی کەەوە خوێندگەکان جوانکەن و وانەکان جوانکەن لەگەڵ خوێندکارەکانیان. لەگەڵ میوانێکی بەڕێز مامۆستا حەنان گفتوگۆ دەکەین لەسەر بابەتی دەروونی مناڵان. با سەرەتا ئەوە هیچ بەخێر بێی و زۆر سوپاس بۆ ئامادەبوون تو. ئەو خەریبە ئەومان لە بیر چێ سارا، ئەوە نییە؟ خەریبە ها گەرم ببووین بۆ ناو بابەتەکە. بەخێرهاتی. زۆر سوپاس. بەیانی ئێوە باش و بەیانی هەموو بینەران باش. خۆشحاڵم کە دووبارە لەگەڵتانە بم. بەخێرهاتی. با سەرەتا بێینە سەر دەروونی منداڵ پێشەوەی بچێتە خوێندنگا کە تەمەنی پێنجە یاخود تەمەنی 4 ساڵە، چۆن لە 4 ساڵەوە ئێمە مناڵ ئامادە بکەین بۆ 6 ساڵی؟ بەڵێ، ئێمە ئەگەر لە لایەنی گشتی ببینین، ئێمە زۆر جار قوتابخانە تەنها بەوە تێگەیشتنە کە شوێنی فێربوونی زانست و زانیاریە، فێربوونی نووسین و خوێندنەوە، بەڵام ئێمە ئەتوانین لە قوتابخانە دەست بکەین بە دروستکردنی کەسایەتی مناڵ. قوتابخانە و لایەنی تەندروستی مناڵ، تەندروستی دەروونی تەنها لایەنی شێوازی مامەڵەکردن ناگرێتەوە، بەڵکو لە لایەنی ژینگەیی، خێزانی، تێگەیشتووی و ئاستی تێگەیشتنی مامۆستاکانیش ئەگرێتەوە. بۆیە کۆمەڵێ خاڵ هەیە کە بێ مامۆستا سەرنج بخاتە سەری، بۆ نمونە دروستکردنی پەیوەندیەکی پتەو لە نێوان مامۆستا و خێزان، بۆی کە بتوانن و بزانن کە چۆن چۆنی مامەڵە لەگەڵ ئەو مناڵە بکەن، بتوان کە کەسایەتیەکی جوانی بۆ دروست بکەن. بێگومان ڕۆڵی مامۆستا زۆر زۆر ینی ڕۆڵێکی گرینگە و کۆمەڵێک بەرپرسیارەتی لەسەر شانێتی، بە تایبەت سەرەتا کە خوێندکار دێزانێ و دێتە پۆلی یەکەوە باوا بڵێن، ینی چۆن ئەو ئەجوا ئەو کەشە دروست بکات مامۆستا بووی کە ئەو منداڵە ئەها دایم ئەبینین کە دەست ئەکەن بە گریان یاخود داوای ماڵەوە ئەکەن یاخود ڕەنگە وانەکانیان بەلاوە قورس بێت. لێرانەیە ڕۆڵی مامۆستا چییە؟ بەڵێ، ئەوە ئەکەوێتە سەر ئاستی تێگەیشتووی مامۆستاکە و ژینگەی قوتابخانەش دەورێکی ڕۆڵێکی زۆر زۆر گرینگ ئەبینێ لەوە. ئەگەر بێت و دیواری قوتابخانەکە پڕ بێت لە وێنەی جوان، پێشوازیەکی جوان لەو فێرخوازانە بکرێت، دواتر دیاریەکی بچکۆلانە بێت وەکو شتێکی تەحفیزی بۆ ئەو مناڵە، ئە لە خۆی سترێسی نامێنێت، قوتابخانە بە شوێنێکی خۆش ئەبینێت، نەک هەر بۆی شوێنێک کاتێکی بەسەر بەرێ، ماڵەوە بە زۆر بینێرن بۆی نووسینی خوێندنەوە فێر بێت، دوایتر بگەڕێتەوە بۆ ماڵ یاخود هەست بە بێزاری بکات. بەڵێ، بێگومان یەکێک لە کارە سەرەکیەکانی دایک و باوک یاخود مامۆستا خۆشەویستکردنی خوێندنگایە. ئێمە چۆن بە چ ڕێگایەک هەوڵ بدەین هەم لە خوێندنگە و هەم لە دەرەوەی خوێندنگەش ئەو شۆنە ژینگەی فێربوون خۆشەویست کەین لە لای منداڵ؟ بەڵێ، خێزان هەموو کات ئەڵێن ڕۆڵێکی زۆر زۆر گرینگی هەیە لە ڕووی دەعم کردنی لایەنی دەروونی، بۆ نمونە دروستکردنی پەیوەندیەکی باش لەگەڵ مامۆستاکەن. ئێمە زۆر جار خێزانی مناڵ دێن ئەڵێن کە مناڵەکەمان تەبیعەتی بەو شێوەیە، ئەگەر بکرێت بەو شێوەیە مامەڵەی لەگەڵ کەن زۆر زۆر باشە. ئەوە یارمەتیدەرێکی زۆر زۆر باشە بۆ ئێمە. کە بزانین چۆن چۆنی مامەڵە لەگەڵ ئەو مناڵە بکەین هاوکارمان بێت. دواتر مامۆستا کۆمەڵێک ئەرکی هەیە ئەگەر لە ناو پۆل بێت یاخود لە دەرەوەی پۆلەکە بێت بۆ نمونە دروستکردنی پەیوەندیەکی سۆز و خۆشەویستی لە نێوانیانە یانی با ئەو مناڵە هەست بکات کە کەسێکی خۆشەویستە نەک تەنها لە ناو خێزانەکەی بەڵکو لە دەرەوەی خێزانەکەشی ئەوەش شتێکی زۆر ئاسان لە ڕێگەی چەند وشەیەکی جوانەوە ئافەرین بۆت تۆ کەسایەتیەکی جوانت هەیە تۆ زیرەکیت کۆمەڵێک وشەی جوان بەکار بێنێ ئەو مناڵە هەر لە خۆیەوە هەست دەکات کە کەسێکی خۆشەویستە دواتر بەکارهێنانی پاداشت و سزا بۆ نمونە لە کاتی کە ئەوە هیچ لە سەرەتاوە ڕۆشتینە ناوەڕاستەکەی بۆ نمونە مامۆستا نابێت تەنها پاداشتی هەبێ یاخود تەنها سزای هەبێت ئەبێت لە هەردوو حاڵەتەکەی بزانێت چۆن چۆنی مامەڵە بکات لە کاتێک کە شتێکی باش کرد پاداشتەکەی هەتا ئەگەر بە وشەیەک بێت یاخود پێشکەشکردنی دیارییەک بێت یاخود چەپڵەیەک بێت یاخود لە کاتی هەڵەیەک سزایەکی بدا سزایەکی ئاسای کە تەنها ئەوەیە تێی بگەینێ کە ئەم کاری کردوتە هەڵەیە چونکە ئەبێ لەم قۆناغەیە فێر بکرێن کە چۆن چۆنی ڕاست و هەڵە لە یەکتری جیا بکەنەوە کامە شت هەڵەیە کامە شت ڕاستە. بەڵێ. سیستەمی خوێندنی ئێمە خۆی وایە یانی تاکو ڕادەیەک مەلەل و بێزاربوونێکی پێوە دیارە ئیتر ئەگەر هاتوو شکل و شێوەی بیناکە بێت یاخود نێو پۆلەکە بێت یاخود وانەکان کە بەدوای یەکەوەیە یاخود ها ڕەنگە لە هەندێک لە خوێندنگەکان یاخود لە زۆربەیە وانی وەرزش و هونەر پشتگوێ ئەخرێت ئەمانە کاریگەری ئەکات لەو منداڵە یاخود لەو خوێندکارە لەو تەمەنە منداڵێک کە بێزار بێت تووشی مەلەل بێ بێتاقەت بێت لێرانەیە ڕۆڵی مامۆستا چیەکەوە هەندێک چالاکی هەبێت ها لە نێوان یەک دووانەیەکە کە ئەو چالاکیانە بکرێت ئینەرجیەک و وزەیەکە گەڕێنێتەوە بۆ ئەو خوێندکارە سەرنج و تەرکیزی ئەو خوێندکارەش زیاد دەکات ئەم بابەتە تاکو چەند گرنگی پێدراوە؟ بەڵێ زۆر ڕاستە گرنگیەکی زۆر زۆری هەیە ئێمە بۆیە سەرەتا تەرکیزم خستە سەرەوەی کە ئاستی تێگەیشتنی مامۆستا مامۆستا ئەتوانێت شێوازی وانەوتنەوەکەی بە شێوازێکی هەم یاریکردن هەم چالاکی هەم شێوازێکی سەرنجڕاکێش بڵێتەوە لە ڕێگەی بەکارهێنانی ڕەنگەکانەوە لە ڕێگەی بەکارهێنانی دیجەی دەنگ لە ڕێگەی بەکارهێنانی کۆمەڵێک یاری کردن بۆی سەرنجی ئەو مناڵە زیاتر ڕاکێشێ بە تایبەتی ڕەنگەکان پێویستە ئەو ژوورە ڕەنگێکی جوانی هەبێ بۆی سەرنجی مناڵەکە ڕاکێشێت بۆ نمونە وێنەیەکی جوان هەبێ لە قەی دیوارەکان یاخود مامۆستا ئەتوانێت بە شێوازی ڕەسمکردن بابەتەکان شەرح بکات یان کۆمەڵێک شت هەیە وەکو data show کە ئێستا زۆر بابەت فەراهەم کراوە بۆی کە بتوانی بە شێوازێکی جوانتر ئەو بابەتی کە پێتە بیگەیەنی بۆ فێرخوازی کە لەبەردەستایە. زۆر باشە بابەتی ڕەنگت باس کرد بێگومان ڕەنگ یەکێکە لەو بابەتە کاریگەرانەی کە هەم بۆ دەروونی مرۆڤ بە شێوەیەکی گشتی و هەم بە تایبەتی بۆ مناڵ لە پۆلەکانا چ ڕەنگێک کرابێ بۆ پۆلە سەرەتایەکان بۆ نمونە لە یەکەوە بۆ سێ لەبەرئەوەی یەکێکە لەو پۆلانەی کە ئەتوانین وەکو بینا بناغەی منداڵە بۆ دروستبوونی خوێندنیان ئەگەر من منداڵەکە بە شێوەیەکی باش ئەها بناغەیەکی باشم دابنا لە ڕووی دەروونی لە ڕووی جەستەیی لە ڕووی زیرەکی لە ڕووی ئەو بابەتە تەرکیزیانەی کە بۆ منداڵ پێویستە چ ڕەنگێک لە پۆلەکان بەکار بێنین تەنانەت چ ڕەنگێک بۆ جلوبەرگەکەیان بەکار بێنین ئەمە تا چەنێک کاریگەری ئەبێت لەسەر ئەوەی کە منداڵەکە بە شێوەیەکی ئاسان و باشتر فێر بێت. بەڵێ ئێمە باسی ڕەنگ بکەین ئەبێ بڵێین سایکۆلۆژیەتی ڕەنگ چونکە بابەتێکی زۆر زۆر گرینگە نەک تەنها لە قوتابخانەکان ئێمە توانین بۆ هەموو شوێنە گشتیەکان گرنگی بە بابەتی ڕەنگ بدەین لە زۆر وڵاتە پێشکەوتوەکانیش گرنگیکی زۆر زۆر تایبەت دەدرێن سەرەتا لە کردنەوەی هەر شوێنێک گرنگترین شت بیر لە ڕەنگەکان ئەکرێتەوە. ڕەنگەکان کاریگەری زۆر زۆر لەسەر میزاج و باشترکردنی هزری مناڵ هەیە، تەرکیزکردن لە پۆلەکانە ئەو ڕەنگانی کەوا هادئن زیاتر ڕەنگی شینی کاڵ، ڕەنگی سەوزێکی کاڵ ئەگەر وەکو دیزاینێک بەکار بهێنرێت زۆر زۆر باشە بۆ ناو پۆلەکان یاخود ئەو کارتۆنانی کە دروست دەکرێت ئێستا کۆمەڵێک کارتۆن هەیە توانین وێنەی بکێشین لە قەی دیوارەکان ئەگەر بێت و زیاتر ڕەنگی شین و ڕەنگی سەوزی تیا بەکار بهێنرێت زۆر زۆر باشە یاخود ڕەنگی زەردێکی نەرم بەڵام دوور بکەوینەوە تا بتوانین دوور بکەوین لە بەکارهێنانی ڕەنگی سوور و پرتەقاڵی چونکە ڕەنگی سوورە بێتە هۆی زیادکردنی چالاکی لە مناڵەکان وای لێ دێ پێی هەر حەرەکەی زۆر زۆرە بێ ناتوانێت لە ناو پۆل دابنیشە گوێ بگرێت دواتر ڕەنگی پرتەقاڵە بێتە هۆی دروستکردنی برسێتی لە مناڵە هەستکردن بە بێزاری. بۆیە ئەبێ زۆر زۆر ئاگادار بین لە بەکارهێنانی ڕەنگەکان بەڵام بۆ تەختە سەبوڕە پێویستە کە ڕەنگەکان بەکاربێنرێت ئەو ڕەنگەی ئەو بابەتی بۆ نمونە گرنگیەکی زۆر زۆر تری پێ ئەدرێت ڕەنگی سوور بەکار بهێنرێت بۆی بۆی زیاتر سەرنج ڕابکێشێت. زۆر باشە بابەتی ڕەنگی سپی چی؟ ئێمە زۆربەی خوێندنگاکانمان سارا لە ژوورەوە ڕەنگی سپیە ڕەنگی سپیش یەکێکە لەو ڕەنگانەی زۆر کەس باسی ئەوە کە ڕەنگی سپی یەکێکە لەو ڕەنگانەی کە زیاتر بۆ نەخۆشخانە هەنێک کات بەکارێندرێ خاسە نەخۆشخانە دەروونیەکان. ڕاست. وایە؟ نازانم شتێکی لەو بابەتە هەیە. هێمنکەرەوەیە. ڕەنگی سپی هەوڵ بدەین دوور کەوینەوە لێی باشتر نییە وەک لەبەرئەوەی زۆر کات لەناو ڕەنگی سپیا ونەبیت. بەڵێ ئەوانەی نەخۆشخانە دەروونیەکان هەموو شتەکانیان سپیە ڕەنگی قەڕوێڵە و هەموو شتێ بەڵام ئێمە لە خوێندنگەکان ئەگەر سپیش بێت تەختە سەبوڕەکەی یان ڕەنگی ڕەشە یان ئەو کورسیانەی کەوا لەسەری دانیشتن ڕەنگێکی تر بەکارهێنراوە جیاوازی هەیە لەگەڵ ئەوە ڕەنگی سپیش ڕەنگێکی باشە بەڵام ئەو کارتۆنانەی کە دروستەکرێ ڕەنگی شین تەرکیز بکرێتە سەری و لەگەڵ ڕەنگی سەوزا. دەست خۆش. زوو زوو لە خوێندنگەکانا ئەگەر هاتوو ڤێستیڤاڵ و پێشانگا بکرێت ئەمە چ سوودێکی هەیە بە تایبەت یانی کە پرۆژەیەک بدەیت بە چەند خوێندکارە بڵێ پێکەوە ئەم کارە بکەن بۆ ئەو پێشانگا یاخود بۆ ئەو فستیڤاڵە وایان لێکات کە چالاک بن وان لێکات کە مێشکیشیان چالاک بێ بە هەمان شێوە ڕەنگە وان لێ بکە ڕۆژانی کە تاقەتی دەوامیان نەبێت هەر بێن بووی کەوا ئەو پرۆژەیە کاری لەسەر بکەن یعنی ئەم بابەتە تاکو چەند گرینگە زۆربوونی یاخود زیاترکردنی فستیڤاڵ و پێشانگاکان چ لە نێو خوێندنگەکە بێت یاخود لە نێوانی خوێندنگەکانە بێت. بەڵێ ئەو وەک وتمان مامۆستا تەنها ئەرکی ئەوە نیە کە بابەتەکان ڕوون بکاتەوە ئەرکی دروستکردنی جیاوازیەک و دروستکردنی کەشێکی گونجاوە بۆ ئەو فێرخوازانەی کە دێن بۆ ئەوێ. بابەتی چالاکی کردن من بە بابەتێکی زۆر گرینگی ئەزانم بۆ دوورکەوتنەوە لە بێزاری، بۆ گۆڕینی میزاجی ئەو فێرخوازانە زۆر دڵیان بەو بابەتانە خۆشە بێت. دەرچوونە دەرەوە، دروستکردنی گەشتی زانستی بۆ فێرخوازەکان یاخود دروستکردنی وەک بڵێی مونافەسەیەک لە بەینی فێرخوازەکان یا لە بەینی ئەم خوێندنگە بۆ ئەو خوێندنگەی تر بابەتێکی زۆر گرینگە بە تایبەتی هەوڵبدرێت هەم بە ناوی چالاکی هەم بە ناوی بابەتێکی زانستی ئەم بابەتە بکرێت زۆر زۆر سوودی ئەبێت. بەڵێ بابەتە یاری کردنەکان بابەتە تەرفیهیەکان ئێمە بە پێڵێن تەرفیهی یاخود یاری مناڵان یاخود باخچە چەنێ گرینگە لە خوێندنگەکانمانا هەبێ لەبەرئەوەی باخچە یەکێکە هەم بۆ دەروونی خۆشمان کە ئێواران ئەڵێی با عەسرە چایەک لە باخەکە بخۆینەوە با سەردانی باخی فڵان بکەین یا ئەوە لە لای خێزانان زۆرە وەنیە سارە؟ لای مامۆستا حەنانیش لەگەڵما بێ با مەنجەڵە یاپراخەکەمان بەرینە باخی فڵان بیخۆینەوە ئێوارەیەک باخچە یاری یاریەکان یاخود تەنانەت مەلەوانگە چەنێک گرینگە بۆ منداڵ کە لە ناو خوێندنگاکەیا هەبێت؟ بەڵێ ژینگەی قوتابخانە وەک وتمان بابەتێکی زۆر گرینگە بەداخەوە ئەیبینی لێرە کۆمەڵێک پێداویستی گرینگ کە بوونی نیە نەک ئەو پێداویستیە تەرفیهیانە هەبوونی باخچەی هەتا ئەگەر بچووک بێت وجودی باخچە لە قوتابخانەیە زۆر زۆر گرینگە بۆ ئارامکردنەوەی دەروونی مناڵەکان بۆ باشترکردنی هزر وەک وتمان ڕەنگی سەوز ئەبێتە هۆی باشترکردنی هزر و تەرکیزی مناڵ دواتر ئەبێتە هۆی ئارامی دروستکردنی ئارامی دواتر مناڵ زیاتر چاوی ڕەنگەکان ببینێت زۆر زۆر باشترە بۆی لەگەڵ ڕەنگەکان ئاشنا بێت. بەدڵنیایەوە با باسی ئەوە نەکەین ینی هەندێک هەیە ڕەنگە هەموو وانەکان کەوتبێت بەڵام هەیە چەند وانەیەک کەوتووە هەندێک جار ڕەنگە پێیان بڵێن ئێوە تەمبەڵن یاخود هەندێک وشەی نەشیاو و هەندێک وشەی ئازاربەخشیان پێ بوترێت یعنی من خۆم هاوڕێم هەبووە کە وایان پێ وتراوە زیرەکیش بووە بەڵام بەو شێوازە یاخود بەڕادەیەک کاریگەری لێ کردووە کە بووە بە هەندێکیان گەیشتوونەتە ئەو ڕادەی کە وازیان هێناوە بەتایبەت لە ڕابردووە ها ڕەنگە دایکان و باوکان ڕۆ زۆر بۆ ڕادەیە فشاریان نەخستایەتە سەر منداڵەکانیان کە بڵێن ئێوە ئەبێ بخوێنن بۆ زۆر کات ئەبیستی ئەڵێ من بۆ منە باوکم جارێک پێی وتوم مەچۆ بۆ خوێندنگە نەڕۆشتوومە ها یعنی قسەکان کاریگەریان هەیە بەیان باسی مامۆستایان بکەن یعنی هەندێک لە مامۆستاکان ڕەنگە بەدڵنیایەوە هەمویان نابوو خوێندکار بڵێن تۆ تەمبەڵیت یاخود تۆ هیچ نابی بە هیچ تۆ ناتوانی ببیت بە بۆ نمونە بگەیت بە خەونەکانت لەبەر ئەوەی تۆ لە چەند وانەیەک کەوتویتە یاخود نمرەکەت باش نەبووە یعنی بابەتانە بەڕاستی. کاریگەری ئەکا لە خوێندکار بە تایبەت لەو تەمەنە هەستیارەیە. بۆیە تاکو چەند پێویستە مامۆستایان یانی زۆر بە وریاییەوە قسەکانیان بکەن، بە پێچەوانەوە بێن لەگەڵ ئەو خوێندکارەیە قسە بکەن بڵێن تۆ کێشەکەت چییە کە تۆ نمرەکانت بەو ڕادەیە دابەزیون، ئاخۆ کێشەیەکی خێزانیت هەیە، کێشەیەکی دەروونیت هەیە، کێشەیەکت هەیە کە لە من تێناگەیت، یانی ئەم بابەتە تاکو چەند گرنگە؟ ئەو هۆکاری شکاندنەوەی فێرخواز ئەبێتە هۆی شکاندنی کەسایەتی ئەو مناڵە واکات کە هەرگیز نەتوانێت ببێت بەو کەسایەتی کە خۆی ئەیەوێت. بۆیە مامۆستا تەنها ئیشی ئەوە نییە کە بابەتەکە شەرح کات جارێ دووجار سێ جار و تەواو نا زۆر جار ئێمە فێرخوازمان هەبووە شەرمن بووە هەوڵمان داوە کە شەرمەکەی لەناو بەرین بۆ نمونە ئەیهێنی دووسێ جار سێرەکی ئەلەرزێتەوە بەڵام کاتێک کە دووسێ جار هەڵێسێنی جارێک ئەلەرزێت دوو جار شەرمەکە جارێک ئەگرێت بەڵام دواتر وردە وردە ئەبێت بە کەس شتێکی ئاسایی لەلای خۆی پێخۆشە بەشداری بکات. دواتر باسی ئەوەمان کرد کە دروستکردنی پەیوەندی لە نێوان مامۆستا و خێزان بابەتێکی زۆر زۆر گرنگە. خێزان ئەبێ ڕۆڵێکی گرنگی هەبێ یارمەتی مامۆستا بدات لەوەی کە چۆن چۆنی لەگەڵ مناڵەکەی مامەڵەکە بۆ نمونە فێرخوازێک ئەبینی سەرەتا باشە بەڵام ماوەیەک کز ئەبێتەوە نمرەکانی دابەزن زۆر گوێ ناگرێت کە ئەگەر پەیوەندیەکی باش پتەو لە نێوان مامۆستا و خێزان هەبوو ئەتوانێ ئەو مامۆستا پەیوەندی لەگەڵ خێزانەکەی ببەستێت بۆ ئەوەی کە بڵێت بابەتەکە چیە و تێبگەن هەردوولا بتوانن چارەسەری بکەن. زۆر باشە بێگومان لە ژیانی ڕۆژانەمانە یاخود هەموومان لە ئیش و کارەکەمانە پێویستمان وەکو مۆبایل بە update هەیە بە نوێکردنەوە و تازەکردنەوە هەیە چی لە مامۆستایان بکەین خولیان بۆ بکەینەوە چ خولێک بۆ مامۆستا گرینگە لەبەرئەوەی مناڵەکانمان لەژێر دەستی ئەوانا پەروەردە بن ئەو خولانەی کە گرینگە بۆ مامۆستای سەرەتایی بکرێتەوە چییە ئەوەی بۆ مامۆستایانی بۆ نمونە لە پۆلی لە هەرزەکار کە لە یەکەوە بۆ سێ یەکێکن لەو لەو قۆناغانەی کە قۆناغێکی هەستیاری جەستەیە تێپەڕن هەم کوڕان هەم کچان ئەو خولانە چین و زۆریش گرینگن مامۆستایان ئەگەر خولیش نەبێ خۆیان لە ڕێگەی ئەنتەرنێتەوە، لە ڕێگەی کتێبەوە خۆیان ڕۆشنبیر بکەن. بەڵێ من پیشەی مامۆستایی هاوکات لەگەڵ پیشەی دکتۆری وەکو یەکتری ئەبینم، چۆن دکتۆر پێویستە ماوەی جارێک خولێک ببینی یا بە بەردەوامی بخوێنێتەوە، مامۆستاش بە هەمان شێوە پێویستە هەموو کاتێک خۆی تازە بکاتەوە، خولی باشتر ببینێت، ئەو خولانەی کە پێویستە مامۆستا ببینێت بە تایبەتی بۆ قۆناغی سەرەتایی یەک تاوەکو سێی سەرەتایی دروست کردنی کەسایەتی مناڵە یا دروستبوونی کەسایەتی مناڵە شێوازی مامەڵەکردن لەگەڵ مناڵ من هەموو مامۆستایەک بەڕاستی بە گونجاو نابینم بۆ قۆناغی سەرەتایی چونکە خوڵقێکی زیاتری ئەوێ کەمێک بەرگەگرتنی زیاترێت تەحەمولی زیاتری ئەوێت مامەڵەی تایبەتی ئەوێت چونکە زۆر جار ئەبینی ئەگریێت ئەبێ بزانین چۆن مامەڵەی لەگەڵ ئەکەی ئەبێ بزانین چۆن ئارامی ئەکەیتەوە بۆیە بۆ ئەو قۆناغە پێویستە لە بابەتە دەروونیەکان زیاتر بخوێننەوە هەر پیشەی مامۆستای بەگشتی ئەبێت تەرکیز زیاتر لەسەر بابەتە دەروونیەکان بێت چونکە تۆ لەگەڵ تاکە کەسێکا مامەڵە ناکەیت تۆ ڕۆژانە لە لەوانەیە لە پانزە تاوەکو 30 کەس لە پۆلێکا بن هەر دانەی لە خێزانێکەوە هاتوونە، هەر دانەی بە شێوازێک پەروەردە کراوە، هەر دانەی کە بە جۆرێک گەورە بووە. کەواتە تۆ ئەبێت بتوانی مامەڵە لەگەڵ هەموو چین و توێژەکانا بکەی، مامەڵە بتوانی لەگەڵ هەموو قۆناغەکانی خوێندنا بکەی، یانی لە لە یەکەوە هەتاوەکو قۆناغی شەش. قۆناغی هەرزەکاری بابەتێکی زۆر زۆر گرینگە، پێویستە مامۆستا لەگەڵ ئەوەی کە بابەتەکان شەرحەکا، کۆمەڵێک زانیاری لەسەر جەستەی خۆی لەسەر بابەتی دەروونی ئەو مناڵە بخاتە ڕوو. بەدڵنیام. بێگومان هەمیشە باس لەوە کرێت کەوا مامۆستایانی گەنجیش تۆزێک ئاوەزی زیاتریان هەیە بۆی کەوا وانە بڵێنەوە ئارامترن و خوڵقیان زۆرترە و زۆرترە ڕووشیان خۆشترە بۆندە تێ نەپەڕێن وەکو مامۆستایانی تر کە ساڵانێکی زۆریانی وانە ئەڵێنەوە بۆیە ڕەنگە زیاتر وزەیان هەبێت بۆیە لە ئێستا کۆمەڵێک دەرچوانمان هەیە کۆمەڵێک وانەبێژمان هەیە چ سەر بە حکوومەتی هەرێم بێت یاخود ناوەند تاکو چەند دامەزراندنی ئەم چینە یاخود گەنجان ئەتوانێت ینی سوودێکی باش بگەێنێت با خوێندکار. بێگومان چونکە ئەڵێن هەر جیلێک لەگەڵ جیلی خۆیان ئەگونجێت یەکێک کە تەمەنێکی بۆ نمونە 50 ساڵی هەبێت بێگومان لەگەڵ ئەم جیلەیە ناگونجێ ناتوانێت لێی تێبگات ئەسڵەن ناتوانێت ئەو شتانەی قبوڵ بکات کە ئەم جیلە ئەیکەن پێ قبوڵ ناکرێت ئەوە کەوێتە سەر. وەزارەتی ڕۆشنبیری کە پێویستە ئەوانی کەوا تەمەنیان گەورە بووە لا ببرێن، ئەو کەسانی کەوا وزەی تازەیان پێیە کەسان گەنج و تازە بخرێنە بابەتی پەروەردەوە سوودێکی زیاتر بگەن بۆیە ئێستا ئەتوانین بڵێن قوتابخانە ئەهلیەکان جێگەی ئەوەیان گرتۆتەوە کە گەنج دامەزراندن نابینێت ئەچێتە کەرتی ئەهلیەوە بۆی کە بتوانێت ئەو توانایی هەیەتی بیگەیەنێت زیاتر. بێگومان کەرتە تایبەتەکان یەکێکن لەو کەرتانەی کە هەندێک بۆشایی حکوومەتیان پڕ کردوتەوە، بەڵام لەگەڵەوەشا دەتوانین بڵین بە حەقی پێویست لە ڕۆمادیەکەوە حەقی پێویست نادەن بە لایەنە بەرامبەرەکە. ئەوە با نەچینە ئەو بابەتەوە، پەیوەستین بە بابەتێکی تر کە ئەویش دەروونی منداڵ و دەروونی مامۆستا. باسی زۆر بابەتی دەروونی منداڵمان کرد لە ڕووی ڕەنگەوە، لە ڕووی قوتابخانەوە، لە ڕووی خۆشەویستیەوە. چۆن مامۆستاکان بێگومان ئەوانیش دەروونیان هەیە، ڕۆژانە تاقە و قوت و زانیاری ئەدەن بەو تەلەبانە، چی لە مامۆستاکان بکەین دەروونیان ئارام بێتەوە؟ چۆن لە ڕووی ئیداری قوتابخانە و خوێندنگاکانەوە ژینگەیەکی وایان بۆ دروست کەین کە هاوکار بێ لە بەرامبەر خوێندن و لە بەرامبەر ئەو زانیارەی کە ئەیگەیەنێ بە منداڵەکان؟ بۆ هاوکاری کردنی مامۆستان بۆی کە لە ڕووی دەروونیەوە باشتر بن بە کردنەوەی خول بۆ ئەو مامۆستانە خولی بێ بەرامبەریان پێشکەش بکرێت بۆی کە بتوان هەم خۆیان سوودێک وەربگرن هەم سوود بگەیەنن بە بەرامبەرەکەیان. فەراهەمکردنی کۆمەڵێک پێداویستی مامۆستا بۆ نمونە ئێستا لە قوتابخانە حکومییەکانە مامۆستایەک ئەگەر بێوێت شتێک بەکار بهێنێت ئەبێ خۆی بچێت بیکڕێت چونکە لەوانەیە بۆی دابین نەکرێت بۆ منە کڕینی دیجەی داتاشۆ کۆمەڵێک قەڵەمی جیاواز ڕەنگی جیاواز ئێمە ئەگەر بە شێوە گشتەکەی بینین چوار ڕەنگمان هەیە بەڵام ئێستا ڕەنگی زیاترمان هەیە لە ماجیکەکانە بۆ نمونە مامۆستا بێت بچێ خۆی بیکڕێ خۆی هەوڵدا بەڵام ئەگەر ئەو کەرەستانە لەبەردەستیا هەبێت ئەتوانێت بەکاری بهێنێت دواتر مامۆستا مەجبور نەکرێت بە تەواوکردنی پڕۆگرامێک مەنهەجێک کە لەوانەیە ئەو فێرخوازە سوودێکشی وای نەبینیبێت بەڵام ئەو مەجبورە کە تەواوی بکات ئەوش فشارێکی زۆر ئەچێتە سەر ئەو مامۆستانە یانی کەمکردنەوەی فشارەکان لەسەر مامۆستا خۆی لە خۆی یارمەتیەکی زۆر زۆر باشە بۆی. هەندێک جاریش کەمی مامۆستاش کاریگەری ئەبێت ئەو مامۆستایە وانەوی زۆر و حەسەی زۆری ئەبێت لەو هەفتە یانی فریا ناکەوێت ئەو هەموو خوێندکارە بینێ ناتوانێت یەکێک لێیان نزیک بێتەوە ئەگەر هاتوو تەنها یەک پۆلێکی هەبێت ڕەنگە زیاتر بتوانێت تەرکیز و سەرنج بخاتە سەر. زیاتر گرنگیان پێ بدا یانیش دانانی مامۆستا لە شوێنی خۆی بۆ نمونە یەکێک ئیختیساسی بابەتێکە نەخرێتە بابەتێکی ترەوە چونکە هیچ زانیاریکی لەسەر ئەو بابەتە نییە یانیش حەز و خولیایەکی بۆ نیە ناتوانێت کە داهێنانێک بکات لەو بارە بەڵام هەر کەسێک لە ئیختیساسی خۆی دابنرێت ئەتوانێت داهێنانێک بکات ئەتوانێت شتێکی زیاتر پێشکەش کە شتێکی جوانتر بیرۆکەی جوانتری پێ بێت. بێگومان پسپۆڕی یەکێکە لەو بابەتانەی ئەگەر من قوڕگم یەشێ ناچمە لای دکتۆری دان وەنیە؟ مەجبورم بچمە لای ئەو کەسانەی کە پسپۆڕن لە قوڕگ و لوت و نازانم ئەو بابەتەی پێڵێ. بێگومان هەموو ئەو کەسانەش کە لە بابەتی بیرکاریا خوێنن ئەگەر بابەتی زانستی بیتێ لەوێ هەر نەزانێ مراوی لە کوێ ژێ. بە مناڵەکە ئەڵێ مراوی لەوەیە مراویش نەبێ قاز بێ ها. حەقی خۆی پێ نادا. حەقی خۆی لەوەیە پێ بە بەس سارا ئەزانی چۆنە بە باشی تێی ناگەیەنێ چونکی حەزی خۆی نیە. تۆ چوار ساڵ بە ئەکادیمی لە زانکۆ خوێندووتە پسپۆڕیەکت بەدەست هێناوە پسپۆڕیەت دێی داهێنانەکەی لە پۆلەکەتا لە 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 خوێندنگاکەتا یاخود لەگەڵ هاوڕێکانتا. من پرسیارێکم نەماوە بەس تەنها ئەو پرسیارە چۆن لە نێوان مامۆستاکانە teamwork دروست بکەین بە شێوەیەکی کۆمەڵ کار بکەین بۆی پرۆسەی خوێندن بە شێوەیەکی گشتی لە کەرکوک با بڵێین کەرکوک لەبەرەوەی خوێندن سەربخەین زیاتر چۆن داهێنەرانە مناڵەکانمان فێر بکەین. بەڵێ ئیشکردن بە تیم یەکێکە لە گرنگترین ڕێگاکان بۆ سەرکەوتن یانی لە هەموو وڵاتە پێشکەوتووەکان بیبینین تەنانەت خوێندنی ناو پۆل زۆر جار بە تیم ئەکرێت بۆ نمونە بابەتێک ئەدرێت بە گروپێک پێنج شەش کەس بێت ئەو بابەتەم بۆ چارەسەرکە بۆم حەلکە وەڵامی ئەو پرسیارەم بۆ بدۆزەرەوە بۆ ئیشکردن بە بابەتی تیم زۆر زۆر گرینگە بۆ نمونە مامۆستاکان لە شوێنێکا کۆ بکرێنەوە. بەڵام بۆ کۆمەڵێک ئێمە ڕۆژانە کێشە دێتە بەردەستمان ئەتوانین کێشەکان بەیەکەوە چارەسەر کەین بیرۆکەی زیاتر وەرگرین چارەسەری زیاتر وەرگرین. سپاس بۆ ئامادەبوونت لە کۆتایی هەر شتێکت مابێ فەرموو. زۆر سوپاس خۆشحاڵ بووم کە دووبارە هیوادارم کە گرنگیەکی زیاتر بە لایەنی دەروونی مناڵ بدرێت مامۆستا بتوانێت خۆی زیاتر ڕۆشنبیرتر کە زیاتر خۆی بەرەو پێش بەرێ بۆی کە بتوانێت سوودێکی زیاتر بۆ جیلێکی تازە پێ بگەیەنێ. زۆر سوپاس بۆ ئامادەبوونت بەڕێز.